کەیتلین بارکە، گەنجترین ئەندامی کۆمەڵەی موسە، ئەوەی ڕێکخراوێکی خزمەتگوزاری کۆمەڵگەیە، پیشەی چنینیش خۆشترین حەزەکانی ئەم خانمەیە. ویستم لە ڕێگەی چنینی ملپێچ و کڵاو کۆمەگی دارایی بۆ ڕێکخراوەکەم کۆبکەمەوە. ئەمە ئەو کارەیە ئێمە لە ڕێکخراوی موس ئەنجامی دەدەین. بەڵام لە بری چنینی ملپێچ و کڵاو، دایکی پێشنیازی کرد ڕاخەر بۆ کەسانی بێ لانە بچنن. کاتێک بڕیاریان دا زەرفی پلاستیک بۆ ئەو پڕۆژەیە بەکاربێنن، بۆیان ئاشکرا بوو کارەکە زۆر لەوە قورستر بوو کە پێشبینیان لێدەکرد. من بە خوری باریک و ئەستووریش شتم چنیوە، بەڵام ئەمە مادەیەکی تەواو جیاوازە، دەپچڕێت یان دەچەمێتەوە، هەروەها دەکێشێت و ناچێتەوە شوێنی خۆی، هەر بۆیە دەستکردن بە کارەکە سەخت بوو. وابزانم یەکەم ڕاخەر کە چنیم ماوەی 40 بۆ 50 کاتژمێری خایاند. هەوڵم دەدا خۆم لەگەڵ چنینی ئەم مادە سەیرەدا ڕابهێنم. ئێستا نزیکەی دوای ساڵێک لە پڕۆژەکە، ماوەی چنینی یەک ڕاخەری کەمکردۆتەوە بۆ نیوە واتە 20 کاتژمێر. هەر ڕاخەرێک پێویستی بە نزیکەی 700 زەرفی پلاستیک هەیە. ئەوان زەرفە پلاستیکەکان دەبەن و بەگوێرەی ڕەنگەکان جیایان دەکەنەوە، بۆ ئەوەی بتوانین ڕاخەری سپی، خۆڵەمێشی، قاوەیی و هەروەها شین بچنین، یان هەچ ڕەنگێکی ترمان دەست دەکەوێت. زەرفەکان دەبەن و تەختیان دەکەن و چواردانە لەسەر یەکیان دادەنێن. پاشان دەسکی زەرفەکان دەبڕین و لەیەکیان دەئاڵێنین و پارچەی درێژیان لێ دروست دەکەین. ئا بەم جۆرە کەرەستەی چنین بەرهەم دێنین. سەنگی سەرەکی گروپەکە یارمەتیدانی نەوجەوانان و کەسانی بەساڵداچووە. ئەم گروپە لە ساڵی 1888 دا هەموو ئەندامەکانی یەکەم جار پیاو بوون. لە ئێستادا گروپی ناسراو بە مووس لقی لە هەموو 50 ستانەکانی ئەمریکا و لە سەرانسەری جیهانیشدا هەیە. لێرە و لەوێ خانمان پەیوەندییان پێوە کردین، پیاوان ڕێگامان پێدەدەن ناوەندەکانیان بۆ پارە کۆکردنەوە و پڕۆژەکانمان بەکاربینین. لە بەرامبەردا، ئێمەش بە کاری چنین چاکەی کۆمەڵگەکە دەدەینەوە. خانم برێندا بێڵ ڕاخەرەکان کۆدەکاتەوە بۆ ئەوەی بەسەر بنکەی بێ ماڵ و لانەدا دابەشی بکەن، ئەوەی خزمەتگوزاری ژەمە خۆراک و خەوتنی شەوانەیان بۆ دابین دەکات. ڕاخەرەکان زۆر نەرم و شلن، ناهێڵێت سەرمایان بێت، هەروەک دۆشەک وان، دەشتوانن ڕاخەرەکە لوول بکەن بە ڕۆژ لەگەڵ خۆیاندا بۆ هەر شوێنێک دەڕۆن لە کۆڵی بکەن. بەدەستهێنانی ستایش بەهۆی خزمەتگوزارییەکانیانەوە هانی خانمانی کۆمەڵەی موسی داوە بەردەوام بن لە یارمەتیدانی ژینگە و خەڵکانی بێ لانە.